فەرشی دەستی ئێرانی وەک هونەرێکی کۆن و کولتوری ئەو وڵاتە لە بەرامبەرێکی بڕکێ نێودەوڵەتیەکاندا دەستی لە نەریتی کۆن و هونەری کلاسیکی خۆی هەڵگرتووە و شوێنەکەی گۆڕیوە بۆ نەخشونیگاری مۆدێرن و سەردەمیانە. ئەحەد عەزیمزادەی تەمەن 65 ساڵ کە خۆی وەک گەورەترین هەناردەکاری فەرشی ئێران لە جیهان ناودەبا دەڵێت شۆڕشێک لە ئارادایە سەبارەت بە فەرشی ئێرانی. هۆکاری گۆڕانەکە داواکاری بازاڕە جیهانیەکانە. فەرشە کلاسیکەکان هەزاران ساڵە هەیە و بینیویانە، بەڵام فەرشی مۆدێرن شتێکی نوێیە. هەر بۆیە داواکاریەکانیش زۆرن بۆ فەرشی مۆدێرن و ئەگەر ساڵی داهاتوو سەردانی ئەم پێشانگایە بکەن دەبینن چەندە فەرشی مۆدێرنی تێدایە. فەرشی ئێرانی بە شێوەیەکی نەریتی بە نەخشونیگاری پڕ لە گوڵ و دەوڵەمەندی ڕەنگەکانی ناسراوە. جوانی و چۆنیەتیەکەی لە مێژە لە سەرانسەری جیهاندا ناوی دەرکردووە، بەڵام فرۆشتنی لە ماوەی 30 ساڵی ڕابردوودا زۆر دابەزیوە. لە ساڵی 1994 بەهای فرۆشتنی فەرشی ئێرانی لە دەرەوەی وڵات گەیشت بووە 1.7 ملیارد دۆلار و ئەمەش لە سەدا 40 هەناردەی بێژگە لە نەوتی ئێرانی پێک دەهێنە. ئەحمەد کەریمی سەرۆکی یەکێتی بەرهەمهێنەران و هەناردەکارانی فەرشی دەستی ئێران دەڵێ لەگەڵ زیادبوونی هەناردەی فەرش لە چین و هیندستانەوە بۆ ناو بازاڕە جیهانیەکان ئەو بڕەفرۆشەی ئێران تا ساڵی 2019 بۆ 7.9 لە سەدا کەمی کردووە. سزای نێودەوڵەتیەکان کە ئێرانیان کردووەتە ئامانج لەسەر بەرنامەی ناوکی و مافی مرۆڤ و چەند پرسێکی دیکە کاریگەریان لەسەر بازاڕی فەرشی ئێرانی هەبووە، بەڵام ئەحمەد کەریمی دەڵێ جیا لەمانە فاکتەرەکانی دیکە وەک جۆراوجۆری فەرشەکان لە بازاڕەکان و گۆڕانی زەوق و ڕوانینی نەوەی نوێ هۆکاری دیکەی دابەزینی فرۆشی فەرشی ئێرانیە. لە ئێستادا خەڵک فەرش وەک کاڵایەکی بەکاربەر دەبینن و بۆ ئەوەی لەبەردەم دەرگاکانیاندا ڕای بخەن. لە کاتێکدا پێشتر فەرش وەک داراییەک و سەرمایەیەک بۆ داهاتوو سەیر کراوە، لە ئێستادا فەرش پێگەی خۆی وەک بابەتێکی هونەری لەدەستداوە. حەمید سەیاحفەر فرۆشیارێکی دیکەی تەمەن 54 ساڵ دەڵێ ڕەنگە ئەم ستایل لە نوێیانەی ئەمڕۆ بۆ ئۆفیسێک گونجاو بێت، بەڵام بۆ ماڵەوە گونجاو نیەن و دەڵێ فەرشی کۆن و کلاسیک ڕۆح و ژیان بە ژینگەی ماڵ دەبەخشن، لە کاتێکدا فەرشی مۆدێرن تەنها مۆدەیە. من لەگەڵ فەرشی مۆدێرندا نیم، چونکە پێم وایە فەرشی مۆدێرن بەشێک لە مێژووی ئێمە نیە. ئەوە مۆدەیە و مۆدەش کاتیە و ڕۆژێک لە ڕۆژان لە بازاردا نامێنێت. پێشکەوتنی تەکنۆلۆجیا و جوڵەی جیهان بەرەو مۆدرنیزاسیۆن کاریگەری زۆری لەسەر هەموو بوارەکانی ژیان هەبووە و فەرشی ئێرانیش وەک هونەرێکی کۆن و کلاسیک لەم کاریگەریانە بێبەش نەبووە. بە فراوی نووری، دەنگی ئەمریکا، واشنگتۆن.